قوتابیان سێبار سڵاوتان لێبێ بۆ ئەوەی کە دەست بە بەندی پێنجەم بکەین. بەندی پێنجەم پێی دەڵێن کیمیای گەرمی، پێی دەڵێن کیمیای گەرمی، ئاگادار بە قوتابیان. ئەو بەندە باسی وزەی دەکا، باسی وزەی دەکا، وزە یعنی کیمیای گەرمی بایەخ بە گوێزانەوەی وزە دەدا، بایەخ بە گوێزانەوەی وزە دەدات، کە لە کارلێکە کیمیاییەکان یان گۆڕانی فیزیایی دا هەیە، یان ئەو گۆرانە ئەو وزەیە گوێزانەوەکەی کە دەمژرێیان دەردەپەڕێ یان لە گۆرانی فیزیاییە یان لە کارلێکی کیمیاییە. ئەو وزەیە کە دەمژرێ یان دەردەپەڕێی کیمیایی یان گۆرانی فیزیایی بە چ دەپیورێت؟ کالۆرەمیتەر. با کالۆرەمیتەر دەپیورێت. کالۆرەمیتەر بەکاردێت بۆ پێوانەی وزە کە لە کارلێکی کیمیایی یان گۆڕانی فیزیاییدا هەیە، ئاگادار بە. قوتابیان، کیو وزەی مادەیە کە یەکەکەی جوولە، دەلتا ئێچ کە پێی دەڵێن گەرمی کارلێک، ئەوە وزەی کارلێکە کە یەکەکەی کیلۆ جوولە، یان ئەگەر بۆ پێکاتنی یەک مۆڵ مادە بێ دەڵێ کیلۆ جوول لەسەر مۆڵ، ئاگادار بە. هەندێک پێناسەمان هەیە، یەک لەوانە پلەی گەرمی. پلەی گەرمی 2014 لە تەمهیدی لە پرسیاری یەکەم لە لقی ئەلەف لە هەڵبژاردنی یەکەم، پلەی گەرمی پێوانەی تێکرای جوولەوزەی تەنۆکەکانی مادەیەکە، پێوانەی تێکرای جوولەوزەی تەنۆکەکانی مادەیەکە، یعنی بە کورتی کە پێتی گۆ بە پێوانەی تێکرای جوولەوزەی تەنۆکەکانی مادەیەک دەوترێت، پلەی گەرمی ئاگادار بە. تاکە بەندە دەتوانم بڵێم هەموو پێناسەکانی لە بەکەلۆریا هاتەوە. پلەی گەرمی سیلیزیمان هەیە، کلڤنمان هەیە. ئەگەر بتەوێت سیلیزی بکەیە کلڤن کۆ 273 بکە، ئەگەر کلڤنی بکەیە سیلیزی کەم 273.15 پێدەڵێن، بەڵام 0.15 فەرامۆش دەکرێت، یعنی کۆ 273 ئەگەر سیلیزی بکەیە کلڤن، کلڤن لە بۆ سیلیزی کەم 273. پێناسە چکەمان هەیە؟ پێی دەڵێن گەرمی، پێی دەڵێن گەرمی کە پێی دەڵێن هیت، ئەوەیان تمپرێچرە. هیت ئەگەر دەفرێکم هەبوو، ئەگەر دەفرێکم هەبوو، ئاوی ساردی تێدا بوو، ئاوی سارد، یعنی پلەی گەرمی نزم. ئەگەر مسێکی گەرمی تێ بکەم، مسی گەرمی لە ناو دابنێم، پلەی گەرمی بەرز، بە گوێزانەوەی وزە لە تەنێکی پلەی گەرمی بەرز بۆ تەنێکی پلەی گەرمی نزم، ئەوە پلەی گەرمی بەرز بۆ تەنێکی پلەی گەرمی نزم، پێی دەڵێن گەرمی. یعنی ڕاستەوخۆ لە خۆیەوە وزە بگوازرێتەوە لە تەنێکی پلەی گەرمی بەرز بۆ تەنێکی پلەی گەرمی نزم دەوترێت گەرمی. ئەو گوێزانەوەی وزەیە کە لە تەنێکی پلەی گەرمی بەرز دەگوازرێتەوە بۆ نزم بەندە لەسەر سروشتی مادە، بارستەی مادەکە، و هەروەها بڕی پلەی گەرمی گوێزراوە، ئاگادار بە. ئەو وزەیە کە دەگوازرێتەوە لە تەنێکی پلەی گەرمی بەرز بۆ تەنێکی پلەی گەرمی نزم بەندە لەسەر سروشتی مادە یان جۆری مادە، بارستەی مادە، جۆری مادە، بارستەی مادە لەگەر بڕی پلەی گەرمی چە گوێزراوە، ئاگاداری ئەو خاڵەی بە. لە باری هاوسەنگی کاتێک وزەکان یەکسان بێ،
که یک سان بوو لەو کاتەی گواستنەوەی وزە ڕادەوەستێت ئاگادار بە. ئەو جارە گەرمی جۆریمان هەیە، گەرمی جۆری کە سیپیە، گەرمی جۆری پێی دەڵێن سیپی. گەرمی جۆری ئەگەر یەک گرامی ماددە پلەی گەرمیەکەی لە بۆی یەک سیلیزی یان یەک کلڤن بەرز بکرێتەوە، یەک گرامی ماددە پلەی گەرمی بۆ یەک سیلیز یان یەک کلڤن بەرز بکرێتەوە، ئەمە پێی دەڵێن گەرمی جۆری. گەرمی جۆری، گەرمی جۆری بەکاردێ بۆ بەراوردکردنی نێوان دوو ماددە لەسەر مژینی وزە، لەسەر مژینی وزە ئاگادار بە. یەکەی گەرمی جۆری جوول لەسەر گرام سیلیزیم هەیە، جوول لەسەر گرام کلڤنم هەیە، کالۆری لەسەر گرام سیلیزیم هەیە. ئاگادار بە، ئەگەر بارستە و بارستە مۆلی هەبوو مۆلی دەبینیەوە، لەو کاتەی دەکاتە جوول لەسەر مۆل سیلیزی یان مۆل لەسەر کلڤن. ئاگادار بە، بارستە و بارستە مۆلی جوول لەسەر مۆل کلڤن یان مۆل سیلیزیشمان هەیە. ئاگاداری ئەو خاڵەی بە. ئەگەر نا هەر ئەوسەیە هاتبووە لە 2012 لە خولی دووەم، کام لەمانە یەکەی گەرمی جۆریە. یعنی بەس ئەگەر بارستە و بارستە مۆلی هەبوو دەکەیە مۆل ئاگادار بە. ئەمە یاسایتی کیو دەکاتە سیپی جاران ئێم جاران دەڵتا تی. کیو وزەی ماددەیە، وزەی ماددە جوولە، سیپی گەرمی جۆریە، ئێم بارستەی ماددەیە، گرامە، بارستە و بارستە مۆلی هەبێ دەبتە مۆل، دەبتە مۆل ئاگار لێبی، دەبتە مۆل دەڵتا تی. تی کۆتایی کەمتی سەرەتاییە. ئەمە یاسای گەرمی جۆریە، ئەمە یاسای گەرمی جۆری. یعنی ئەگەر بمەوێ سیپی کیوی دەبێ سەرێ ئێم و دەڵتاتی دەینێ خوارێ، ئەو نەزانراوەی کە دەمەوێ دەیدۆزمەوە. ئاگادار بە، کیو لەگەر دەڵتاتی ڕاستەوانەیە، هەرچەندە پلەی گەرمی بەرز بێت ئەوەندە زیاتر وزە دەمژرێت، وزە دەمژرێت. ئەگەر نزم بێ کیوەکە کەم دەبێت. ئاگادار بە، یعنی دەتوانیت ئەگەر ئەوە زیاد بێت ئەوەشیان زیاد دەبێ. بەڵام سیپی کە نەگۆرە لە ئاوێتەیەک لە بۆ ئاوێتەیەکی تر بە جیاوازی پلەی گەرمی پێچەوانە دەگۆڕێت. یعنی پلەی گەرمیەکە ئەگەر نزم بێ سیپیەکە بەرز دەبێت، کە هەردووچیان لە بەکەلۆریە هاتەوە. ئاگاداری ئەو خاڵەی بە. ئەگەر نمونە وەرگرین، چوار گرام شوشەیەک گەرم کرە لە 277 کلڤن بۆ 314 کلڤن، بیندرا 32 جوول وزەی هەڵمژی، ئایا سیپی چەندە؟ سیپی دەکاتە کیو لەسەر ئێم جاران دەڵتا تی. ئاگادار بە، سیپی لەگەر ئێم نەگۆرە، سیپی لەگەر ئێم نەگۆرە، ئەوەیان 32ە، ئێمەکە چارە، دەڵتا تیەکە 314 کەم 277. بەم شێوەیە سیپیەکەی دەدۆزیەوە جوول لەسەر گرام کلڤن. ئاگادار بە قوتابیان، ئەگەر پرسیار سیلیزی درابوو بەڵام سیپیەکە بە کلڤن درابوو، لەو کاتەی بگۆرە، بەس لەو کاتەی بگۆرە. بەڵام ئەگەر هاتوو سیلیزی سیلیزی بوو، کلڤن کلڤن بوو، دەستکاری مەکە، مەیگۆرە. ئاگاد لێبی، باشە؟ ئاگادار بە. بەهێزترین نمونە ئەو نمونەیە کە نمونەی 2018 تەمیدیە، 980 کیلۆ جوول وزە خرایە سەر 6.2 لتر ئاو لە پلەی گەرمی 291 کلڤن. ئایا پلەی گەرمی کۆتایی چەندە؟ کۆتایی چەندە کاتێک سیپی ئاو بکاتە 4.8 جوول لەسەر گرام کلڤن؟ قوتابیە، یەکەم جار ئەو کیوە دەکەیە جوول،
980 جاراني هزاري بكا دكاتا 980 هزار جول يك دو دي او يعني تصري او يكا كواتا ام يكسانا بفي 6.2 لتر واتا 6.2 كيلو جرام بكم جرام 6.2 جاران هزاري بكا دكاتا 6200 جرام بارستا مادة دائما بجرامة كواتا دلين كيو دكاتا سي بي جاران ام جاران دلتا تي باشا بزانين دلتا تي دكاتا سي دكاتا كيو لسر سي بي جاران ام دلتا تي دكاتا كيو كمان سندا 980000 ام كمان سندا ام كمان 6200 جاران سی پی کمان چنده 4.8 هموی دکات 37 دلتا تی دکات تی کوتای کم تی سرتای 37 دکات تی کوتای دکات تی کوتای کم تی سرتای 291 تی کوتای دکات 328 کلوین تماشای فیری پرسیاره کی بکا والا مکه قطابیان 328 کلوینه بس اول پرسیارك نصیبوی سیلیزی که وقت اگر هر دو بجار با غلط دبوي بس کم 273 بکه دکات 55 سیلیزی اوی ولام دانابو اگر لپرسیار سی پی اکت کلفن بو ولام با کلفن دردتی سیلیزی بو با سیلیزی دردتی بلام او پرسیاره با کلفن دردتو کسی او سیلیزی دابو آگا دار با سیلیزی دابو تابعا هر چند نمونه حرکم بس دانانی یاسایه دانانی یاسایه دانانی یاسا اوی که با قوت فکریت دایه اویه بلام وچ پیم گوتی بارسته و بارسته مولی دابو بارسته و بارسته مولی بارسته و بی که مول نزی یاسای چه ایمکی دادنی که لو کاتی دبیت مول بودو زینوی او نزاندراوی که دمانوی اما بریتیه لچه گرمی جوری شێوازی پرسیارەکانی گەرمی جۆری لە گەرمی جۆری چی دەکەین ئاگادار بە ئاگادار بە هەندە جار کیو دەدۆزمەوە کیو دەدۆزمەوە تەمەشا دەکەم بە کیوەکە بە کیلۆ جول دەردەچی کەچی ئەو بە جولی دایە یان بە جول دەردەچی ئەو بە کیلۆ جولی دایە مشەوەش مەبە یعنی تەمەشا دەکەم 18 کیلۆ جول دەردەچی کەچی ئەو 18000 جولی دایە ئاگادار بە لەو شتانە غەڵەت نەکەی یعنی جان تەماشا دەکەم ئەوەندە جول دەردەچی کەچی 18 کیلۆ جولی دایە ئەو شتانە ئەو شتە وردانە لەبیر نەکەی بۆ ئەوەی ئیشکالت لە بۆ دروست نەچی ئەوە پێی دەڵێن گۆڕینی یەکە کە هیچ مشکلەمان لە بۆ پەیدا ناکە بچینە سەر گەرمی کارلێک بزانین گەرمی کارلێک چییە او جاره قطابیان گرمی کار لکمه یا گرمی کار لکمه یا یعن گورانی ناورو چی گرمیم هیا گورانی ناورو چی گرمی یعن انسالپی کار لکی پیدالین یعن وزه کار لکی پیدالین یعن گرمی کار لکی پیدالین یان انسالپی کارلی چی پیدالن ناو زانسته که تی هیمای دلتا ایچا یککی کیلو جوله گورانی ناو رو چی گرمی یان گرمی کارلیک وزی کارلیک انسالپی کارلیک دلتا ایچ بریتیه لبری جاوازی ایچی برهم کم ایچی کار کردو اگر ایچی برهم
وزەی بەرهەم گەورەتر بوو لە وزەی کارکردو دڵتا ئچ موجە بە یعنی گەرمی مژە ئەگەر وزەی کارکردو گەورەتر بوو لە وزەی بەرهەم ئەوە دڵتا ئچ سالە بە یعنی گەرمی دەرە ئاگادار بە گەرمی دەرە بە جیاوازی نێوان وزەی بەرهەم و وزەی کارکردو دەڵێن چ هات بۆ لە بەکەلۆرێ دەڵێن چ دڵتا ئچ دڵتا ئچ چییە بڕی وزەی مژراو یان دەرپەڕیوە لە کارلێکە کیمیاییەکان یعنی بۆ نمونە ئەگەر دوو کارلێکت بدەمێ سیکۆ ئۆتو دەکاتە سی ئۆتو کۆ 393 کیلۆ جول دوو ئێش تو ئۆ کۆ 572 کیلۆ جول دەکاتە دوو ئێش تو کۆ ئۆتو قوتابیان ئەگەر وزەت لە بەرهەم دیت لە بەرهەم وزە لە بەرهەم بوو ئەوە گەرمی دارە دڵتا ئێچ سالە بە ئەگەر وزە لە کارکردو بوو ئەوە گەرمی مژە دڵتا ئێچ موجە بە گەرمی مژە یعنی بەس بە ژمارەکەی دەڵێن دڵتا ئێچ بەس بە ژمارەکە لەبیر نەکەی ئەدی بە هەمووی دەڵێن چ بە هەمووی دەڵێن چ بە کارکردو لەگەر بەرهەم لەگەر وزە لەگەر ژمارە هەمووی چی پێ دەڵێن پێی دەڵێن هاوکێشەی کیمیای گەرمی هاوکێشەی کیمیای گەرمی ئەو هاوکێشەیە کە کارکردو بەرهەم هاتوو هەمووی لە خۆی دەگرێت ئاگادار بە ئەو وزەیە زۆر ئیشم پێدەبی لە کارکردو بی گەرمی مژە بەڵام لە بەرهەم بی گەرمی دەرە ئاگادار بە ئەگەر کارلێکێک گەرمی مژ بوو گەرمی مژ کامەیان بچووکتر بوو جێگیرترە یعنی کارکردو جێگیرە لە کارلێکی گەرمی دەر بەرهەم جێگیرە لەبیر نەکەیت ئەگەر کارلێکێک گەرمی مژ بوو وتی کام لەبەر ئەوەی ئاستی کارکردو کەمترە لە ئاستی بەرهەم کەواتە کارکردو مادەیەکی جێگیرە ئاگادار بە بەڵام ئەگەر بەرهەمەکە بچووکتر بوو لە کارکردو بۆ گەرمی دەر دەڵێ بەرهەمەکە جێگیرە لەبیر نەکەی چۆن دڵتا ئێچ دیاری دەکرێت یعنی یان وا جوانترە بڵێم چۆنیەتی دۆزینەوەی دڵتا ئێچ چۆنیەتی دۆزینەوەی دڵتا ئێچ بزانین چۆن دڵتا ئێچ دەدۆزینەوە چۆنیەتی دۆزینەوەی دڵتا ئێچ سێ ڕێگام هەیە یەکەم گەرمی پێکاتنی پێوانەییم هەیە گەرمی پێکاتنی پێوانەیی کە فۆرمێشنی پێدەڵێن دڵتا ئێچ ئێفە دووەم گەرمی سووتانی پێوانەییمان هەیە سووتانی پێوانەیی دڵتا ئێچ سیە سێیەم یاسای هیسمان هەیە ئەمە سێ ڕێگایە بەکاردێت بۆ دۆزینەوەی چ بۆ دۆزینەوەی دڵتا ئێچ کە ئەو سێ ڕێگایە بزانین چییە ئاگادار بە قوتابیان ئەو شتە فێر بە دڵتا ئێچ یان ئاری لەگەر بێ ئەو ئارە یعنی ڕیاکشن یعنی کارێک لەبیری نەکەی لێ تێک نەچی یعنی دڵتا ئێچە ئەمە بۆ کارلێکە دڵتا ئێچ ئێف بەس بۆ ئاوێتەیە یعنی بۆ تو خوم نییە دڵتا ئێچ سی سووتان بۆ توخم و ئاوێتەیە لێ شان زیاکەوە لێک یعنی دڵتا ئێچ بەس بۆ کارلێکە دڵتا ئێچ ئەم کارلێکە بدۆزەرەوە دڵتا ئێچ ئێف بۆ مادەیە بۆ کارلێک نییە بەڵام دڵتا ئێچ سی بۆ توخم و بۆ ئاوێتەیە ئەویش بۆ کارلێک نییە یەکەم گەرمی پێکاتنی پێوانەیی گەرمی پێکاتنی پێوانەی دڵتا ئێچ ئێف ئەو وزەیە کە پێویستە بۆ پێکاتنی یەک مۆل لە ماددە لە توخمە سەرەتاکانی لە باری ئێستیپیدا ئاگادار بە پێناسەکانیان لە بەکەلۆری هاتەوە یعنی ئەگەر تەمەشای ئەو کارلێکەکەی بکەی سیکۆ ئۆتو سی ئۆتو دڵتا ئێچەکە سالە 393 کیلۆ جول قوتابیان ئەگەر لە بەرهەم ئاوێتە لە کارکردووی توخمم هەبوو مۆڵیشی یەک بوو
ئەوە دەڵی دڵتا ئچ و دڵتا HF یەکسانە. پێویست ناکە یاسام لۆ بەکار بینی. ئەگەر ئاگادار بەها بزانت پێ دەڵێم ئەگەر ئەوە ئۆتوو بوو ئاگار لێبی ئەگەر ئۆتوو بوو. مهم ئەوەیە لە بەرهەم یەک مۆڵ ئاوێتەیەک دروست بێ و لە کارکردو تو خۆمبی وا دابنێ با تو خۆمبی یعنی ئاگاداری ئەو خاڵەی بە ئاگادار بە. لە چ کاتێک دڵتا ئچ و دڵتا HF یەکسانە ئەگەر یەک مۆڵ لە ئاوێتە پێک بێ لە توخمەکانی. باش تەمەشای ئەو کارێکیکە ئێن ئۆکۆ یەک لە سەر دوو ئۆتو ئێن ئۆتو ئەها قوتابە ئەوە ئاوێتەیە ئەوەش ئاوێتەیە لەو کاتە دڵتا ئچ یەکسان نییە بە دڵتا HF. ئەدی ئەگەر یەکسان نییە چۆن دەی دۆزینەوە کە یاسایەکەی دەڵی دڵتا ئچ دەکاتە دڵتا HF-ی بەرهام کام دڵتا HF-ی کار کردو بە مەرجێک هەر یەکەیان جارانی ژمارەی مۆلی خۆی دەکەی هەر ئاوێتەیەک ئەمە یاسای دۆزینەوەی دڵتا HF-ە ئەگەر یەکسان نەبوو بە دڵتا ئچ. ئەو تێبینێ وەگرا هەتا پرسیاریشی کارکەین یەکەم دڵتا HF دەکاتە سفر بۆچێ بۆ گازەکان ئاگار لێبی گازە سربەستەکان H2 CL2 I2 F2 BR2 یعنی ئاوێتە نەبی دڵتا HF دەکاتە سفر ئاوێتە نەبی ئەجا پێویست ناکە هەمووی بنووسم تو خۆم بێ ئاگادار بە گازەکان ئاوێتە نەبی. ئەگەر دڵتا HF نیشانەی سالب بوو یعنی ئاوێتەکە جێگیرە ئاگار لەو تێبینیانە بی ئەگەر موجب بوو دەڵێ ناجێگیرە دڵتا HF. ئەگەر بەراوردی دڵتا HF-ی چەند ئاوێتەیەک بکەم چەند ئاوێتە سالب دا سالب بیست سالب سی سالب چر سالب و گەورە لە هەموویان جێگیرترە سالب و گەورە موجب و بچووک یعنی ئەگەر موجب دەم هەبوو موجب بیستم هەبوو موجب سی موجب چل موجب و بچووک سالب و گەورە هینابیەوە لە 2019 لە خولی دووەم هات بووە دڵتا HF چار دڵتا HF-ی دابوو کامیان لە هەموویان جێگیرترە سالب لەگەر گەورە سالب ئەوەی کە سالب بوو ژمارەکەی گەورە بوو نەچی برێ سالب سی لە سالب چلی گەورەترە سالب و ژمارە گەورەکە ئاگادار بە. دڵتا HF-ی هەندێک ئاوێتەم هەیە دڵتا HF-ی هەندێک ئاوێتە گەورەیە بەتوندی لێک هەڵدەوەشێ بەتوندی لێک هەڵدەوەشێ چێ دڵتا HF-یان گەورەیە بەتوندی لێک هەڵدەوەشێ فلیمیناتی جیوە فلیمیناتی جیوە لەگەڵ HI لەگەر ئەستیلین ئاگادار بە ئەو سێیان دڵتا HF-یان گەورەیە فلیمیناتی جیوەم هەیە فلیمیناتی جیوە لەگەر HI لەگەر ئەستیلین تەیەکە زۆر بەتوندی لێک هەڵدەوەشێت. ئەگەر نمونە وەرگین تابیان نمونە دەڵێن لەم کارلێکە دوو H2O کۆ 572 کیلۆجوول دوو H2 کۆ O2 دڵتا HF بۆ H2O چەندە ئاگار لێبی ئەوەش لە بەکەلۆرەی هات بۆ کتابیان ئەگەر ڕاستەوخۆ شیکاری بکەم ڕاستەوخۆ دەڵێم مادام دەرێم پێکاتنی ئاو یعنی پێچەوانەی کەوە پێکاتنیش لۆ یەک مۆڵە دەبی دابەشی دوویکەی ئەتوو ئەو بەزمەی مەکە ئەو بەزمەی مەکە یەکسەر یاسای دانێ دڵتا H دەکاتە دڵتا HF-ی بەرهەم کەم دڵتا HF-ی کار کردو کا دڵتا H ئەوەتە گەرمی مژە 572 کانی دڵتا HF-ی بەرهەم ئەها قوتابیان ئەوە سفرە بلۆ لەبەرەوەی ئاوێتە نیە ئەوە بەرهەم کا کار کردو ئاو نەزانراو جارانی دوویکە وای دەکاتە 572 دابەش دوو بەس بە سالب سالب 286 کیلۆ جوول لەسەر مۆ قوتابیان ئەگەر لەبەرت بی ئاو سالب 286 وەڵامەکە سالب 286 هەڵدەبژێری
سالب 280 سی او 2 سالب 390 سی و نیو یعنی تو اگر هندک لبر کرده بی اکثر دتانی ولا مکی هل بجری اگر نه بو شی و شی کاری کی اگر نه او کار لیکم پیچوانی کوا و دابشی دویت نمونه چتر تابعان ان او من هيا کو یک لسر دو او تو من هيا ان او تو من هيا دلتا اچ اف ان او تو دکات 90 کیلو جول لسر مول دلتا اچ اف ان او دکات 33 کیلو جول لسر مول دلتا اچ سند یا سای دانه تابعان یا سای دانه یا سا اگر نه اگر راست خو به بیا سا او نوتا زارانی یچیکا او سی و سی زارانی یچیکا او توش صفره ده کم یان که یان دلین دلتا ایچ دکاتا دلتا ایچ ایفی برهم کم دلتا ایچ ایفی کار کردو برهم کن نواتا زارانی یک اما برهم کم او تو صفره این او یکه چنده سی و سی زارانی یک کار کردو کانی او تا دایتی لپرسیا آویتا دادت دکاتا 57 کیلو جو اها قطعی بس یا سای دادن یعنی پیویز نکه تو دانشی بیز نمونه و سی نمونه لبو من شکر که تنها آگا دار با یا سا دانانا بلا هم بزانه لسی کار تک یک سانه او نمونه دلی دلتا اچ اف بو اس او تو دکات سالب 296 کیلو جول سر مول آیا گرمی کارلی چی پک هاتنی 32 گرام ل اس او 2 چند کاتک اس 32 به او 16 به تابع دائما اگر لپرسیارک هاو کش ندرابو هاو کش ندرابو بس پک هاتم بو او دلتا اچ اچ اف یکسانه سالب 200 لو لبروی اگر اس او 2 پک بینم اس او 2 دلم لچ پک ده اس کو او 2 اس کو او 2 او دلتا اچا لبو پکاتنی یک مول نه او دل بو 32 گرام چند ای مولی ببینه و بارس تل سر بارس تل مولی 32 لسر 32 16 جاراندو 32 32 لگر 32 64 دکات نیو او نیو او نیو او نیو مولا جارانی او دلتا اچ ای که درایه یعنی اگر سالب 148 نیو یعنی او دلتا اچ اف ای که دایتی لبو یک مولا ای لبو نیوی چنده بیکنیو لبو نیوی چنده بیکنیو اگر نه جارانی که اما بریتیه لرگای یکم گرمی پیکاتینی پیوانه ای بودو زینوی دلتا اچ که شوازی شکار کردنی پرسیارکانو او تبین یعنی که لسر دلتا اچ اف استا دسینا شوی دوام یعنی زوری دوام یعنی رگای دوام با دوزینوی دلتا اچ که اویش بریتیه لسوتا طبعاً بو رگای دوام که بریتینه لدوزینوی گرمی کارلک با رگای گرمی سوتا و یاسای هیس دبر اوی او بزانم او جماعتا هیلاکن بزانین چه دلین بزانین چه دلین وقتم پیدا
بس بكن شو دلي يعني بردوام بم ونيا يعني اتيادي لكن يك بار وبلا يوتيوب يك بار تبي تفاري كم ساعات يعني تندي ما يبان تبين ما يكي والله يعني تقريبا ساعتك ساعات تاريخك ها رد يازدي بوازد بتاعي لبر فيو اكيد علي ميو خو كم ترتا مشاهدة كان يعني لبر خطاب يكن نو كمان ديبن ای بعد جمعش لایو که بینا بی؟ جمعه این خواهی ایدمان ایدی چه؟ سبین بندی پینزم و بندی شش یک پوینت پینز، هد خواه اون دیست، عادی آزده ایه ازار و پینسال به یک سانی ایت سب کین یعنی؟ اخی دوی هلی تو بیتا مشاده کنم بردوان بم؟ اوکی کتاب یا؟ یک ساعت اوکی کتاب یا دوام گرمی سوتان من هیا؟ گرمی سوتان؟ گرمی سوتانی پیوانه‌ای گرمی سوتانی پیوانه‌ای که بریتیه لدلتا اچ سی دلتا اچ سی و چی پیم گوتی سوتان هم لبو تخمه سوتان هم لو آویتشا آگا دربا گرمی سوتان بریتیه ل وزی در پریو بریتیه ل وزای در پریو با سوتانی یک مول لماده یک مول لماده لگال برچی تواو تواو لأکسیژن لباری استیپی دا اگه در بخطا بیا که دلین گرمی سوتان بریتی لوزای در پریو تنها با کارلیچی سوتانه اگه در با کارلیچی سوتان کارلی چی سوتان اویا کسی اوتو اشتو اول برهم به این زاوزه در دپاره یعنی دائما سوتانی اویت اندامی کن گرمی داره دلتا اچ دکات دلتا اچ سی جاران مولی ماده سوتاو اما یا سایکه بچه دلین ماده سوتاو با ماده که لگر اوتو کارلیک بکا با ماده لگر اتوی کارلگ بکا پیدالن سوتاو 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 اما پیدالن ماده سوتاو جماره مولی جارانی گرمی سوتان دلتا اچ درده چی بلام با کارلی چی سیم دلن کارلی چی سوتان اما ماده سوتاو اما کارلی چی سوتاو لبر اوی سی لگر اتو سی اتو پی بیند اما یک گرتنه آگه در به بس سوتانی کربونه بلام کارلی چی سوتان که همیشه گرمی در به دلتا ایچکه بسالب در به چی ایلا در به سی اوتو اشتو اول برهم به چون که پیدابونی سی اوتو اشتو اول آویت اندام یکن گرمی دره آگه در به طبیع اگر دلتا ایچ سی درابو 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 یان داوا کراو بو یکم هاو کشه بنوسه دوام دلتا ایچ بدوزه و سیم دلتا ایچ اف دیاری بکه یعنی یان اوتا گرمی سوتانم هیا دلتا ایچ افی دوه دبی یکم زار دلتا ایچی ببینی و اینجا اف یان با شیوه دارو یان با شیوه بلام دبیت هاوکیشه بنوسی هاوکیشه دبی بنوسی هاوکیشه یعنی اگر سوتانی دابو یکم زار هاوکیشه بنوسه اینجا دلتا ایچ اینجا اف ادی اگر افی دابو هاوکیشه بنوسه دلتا ایچ اوجا دلتا ایچ سی آگا دار با هاوکیشه کود نوسی تابیان با شیوه بعدی سوتاو سی او تو اش تو آم دادت هاو سنجی که هاو سنگه که کوا یکم کربون دوام هایدروژین سیم اکسیژینی برهم پاشان کار کردو یالا دو کربون دو اگلیرا دو هایدروژین دو جاران دو چار لگر یک پنج پنج تاکه تاک اگر اکسیژین تاک بو بنوسه پنج لسر دو اگر بعدش تو اوی تیدانه بو
اگر اوی تیدا نبی یعنی اگر هاتو او هاو سنگ کردنه بخود شهر زاید لیه بی یکم جار کربون اینجا هایدروژین لپاشان اکسیژین اگر دار با اگر تماشای او تیبینیانه بکین تابیان او تیبینیانه یکم اسکو او تو اس او تو اگر ماده سوتاو تو خون بو جماره مولی یک بو اویت جماره مولی یک بو دلتا ایچی کارلک یکسان به سوتانی تخمکا یکسان به پیکاتنی اس او تو همو دلتا ایچکان یکسان با چه مرزک اگر تو خون به یک بو اویت کش لبرهم یک بو دو اگر هاتو اگر هاتو اگر هاتو جماره مولکه دو بو جماره مولکه دو بو جماره مولکه دو بو برهمکش دو بو تو خون به آویته بو تو خون به آویته او دلتا HCH2 یکسانه به دلتا HFeH2O یکسانیه به دلتا H اگر دو به دو بو اگر دو به دو بو اگر در با سه اگر آویته هم هبو آویته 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 جماره مولکه یک بو او بس دلتا H و دلتا HC اها بس دلتا H و دلتا HC یکسانه یکسان نیه با دلتا HF یکسان نیه با دلتا HF بلا اگر کارلیک چی وام هبو تابیان کارلیک چی وام هبو کارلیک چی وام هبو او زیه او پیدلین گرمی کارلیک یعنی پیدرین دلتا اچ او قصانه که کردم لگه لسر چه کردم لگسر اوی که لگر او توی بی آگا دار با آگا دار با اگر تو خون بی لچکاتک همویان یکسانه لچکاتک اف و سی یکسانه اگر دو با دو بی لچکاتک اچ لگر سی یکسانه اگر اویته بی جماره مولی یک بی اویته مولی یک بی اگر نمونه گور بگرم طبیعن دلیل گرمی سوتانی CH4 سال 891 کیلو جول لسر مول دلتا HF H2O سال 286 کیلو جول لسر مول دلتا HF CO2 سال 393 کیلو جول لسر مول 393.5 بلا مواد دانوسی با شکر کردنی پرسیاره که دلتا HF CH4 چنده يعني اگر تمشاب که قطاب يعني او پرسیاره ده تانم ده پرسیاره که لی دروس کم بس آویتا که ده گوره آویتا بس آویتا که چه ده گوره اها سوتانی چی ده CH4 یالا CH4 بسوتینه بسوتینه که اوتوی بکه هاو سنجی چی ده کم CO2 H2O آگا دار با آگا دار با یکم جار هاو کشا یکم جار هاو کشا یکم جار هاو کشا هاو کشا دو دائما ماده ستا و جماره مولی یکا یعنی دلتا H و دلتا HC یکسانه اگر لی بی ها اگر او 891 دابو او سالبه نابو بس گوتو بی وزه در دپره یعنی سالبه وزه در دپره اگر در با 891 وزه در دپره اگر لی بی دائما یکسانه لو یکسانه لبر اوی ماده ستا و جماره مولی یکا اگر در با اینجا دلیم دلتا اچ دکاتا دلتا اچ افی برهم کم دلتا اچ افی چه کار کردو هاو کشا پاش هاو کشا دلتا اچ پاش دلتا اچ دلتا اچ اف که دلتا اچ من سالب 891 که برهم او سالب 286 جارانی دوی که جارانی دوی که که سی او تو سالب 393 جاران یچی که او هموی برهمه کم که او تو صفره اوش نزان راوه او دا او وایم لبو دا بینیو یعنی اتو چی دکی یکم جار هاو کشا هاو کشا اینجا دوای دلتا اچ لپاشان دلتا اچ اف یعنی قطابیا
بس ئەوەم لۆ دەگۆڕی لە پرسیار جارێک دەکاتە C2H2 جارێک دەکاتە CH3OH جارێک دەکاتە C2H5OH جارێک دەکاتە CH3COH جارێک دەکاتە یعنی بە هەمان ڕێگا ئەتوو شیکاری دەکەی بەس مادەی سوتاوەکە دەگۆڕی جارێک دەکاتە C6H12O6 ئاگادار بە ها ئەوانە هەمووی بە سالب دەردەچی ها بە سالب موجب نییە موجب لاڵ بژاردننی دیت ئێمالیکە ئەوە سوتانی ئاوێتە ئەندامیەکانەکە وزە دەردەپەڕێ ئەو نمونەیە داتا HF بۆ NO2 دەکاتە 33.2 کیلۆجول لەسەر مۆڵ ئایا گەرمی کارلێک بۆ سوتانی یەک مۆل لە N2 چەندە پرسیاری بە کەلۆری بوو تابیە مادام هاوکێشەی نەدایە ئێفی دایە دەڵتا H و HF یەکسانە ڕێگای زۆرە شیکارکردنی بابە NO2 لە چی پێک دێ لە NO2 ئێمە ئێمان نییە لە کیمیا بیکە N2 ئێوە یەکە بیکە نیو باشە مامۆستا ناتانم بڵێم N2O2 دەکات دوو NO2 با لۆ نابی ئەوش دەبی دەڵتا H یەکسانە بە دەڵتا HF 33.2 ئاگادار بە لە بۆ سوتانی چەند مۆڵی لە بۆ سوتانی چەند مۆڵی نیو ئەدی دەڵێ بۆ یەکی چەندە ئێجارانی دوویکە دەڵتا H-ەکە دەکاتە 66.4 کیلۆجول ئەوە لۆ هاوکێشەی یەکەم ئەدی ئەگەر ڕێگای دووەم بوو ئەها با تێکەڵاوی نەکەم ئەوە لۆی یعنی لە بۆ سوتانی نیو بۆ 33.2 ئەدی لە بۆ سوتانی یەک مۆڵ ئێدە جارانی دوویکە 66.4 ئەگەر نا N2 CO2 مامۆستا ئامن ئەو ها دەنووسم ئەو جە چێ دەو ها بنووسە سوتانی یەک مۆڵە یعنی دەڵتا H یەکسانە بە دەڵتا HC ئێدەوەرە دەڵتا H-م لۆ بینەوە دەکاتە دەڵتا HF جارانی دوو 66.4 بە کام ڕێگا لە خۆت دەدۆزیەوە شیکاری دەکەی بەم شێوەیە ئەتوو بە ڕێگای گەرمی سوتان پرسیارەکانم بۆ شیکار دەکەی کە ڕێگای گەرمی سوتان ئاگادار بە هاو کێشە اینجا دوایە دەڵتا H اینجا دوایە دەڵتا HF ئەمە ڕێگای دووەمی شیکار کردی پرسیارەکانی چییە گەرمی سوتان ئەو جارە دەچینە کە چۆن دەڵتا ئێش دەدۆزیەوە بە ڕێگای گەرمی پێکاتنی پێوانەی لەگەر گەرمی سوتان وتمان ئاگادار بە گەرمی کارلێک دەڵتا ئێش بەس بۆ کارلێکە بەڵام دەڵتا HF بۆ ئاوێتەیە و هەروەها گەرمی سوتان بۆ توخم و بۆ ئاوێتەیە پاش ئەوەی زانیمان گوتمان ئەگەر و گەرمی سوتان بدرێ دەبێت هاوکێشە بنووسێ پاش هاوکێشە دەڵتا ئێش بدۆزیەوە اینجا بە دۆزینەوەی دەڵتا ئێش نەزانراوەکە دەبینیەوە نەزانراوەکە یان دەڵتا HF-ە یان دەڵتا HC-ە و هەروەها پرسیارمان لەسەر شیکار کرد سێم ڕێگا بۆ دۆزینەوەی دەڵتا H کە بریتیە لە یاسای هیس سێم بریتیە لە یاسای هیس و لابلاس کە ئەوانە دوو زانا بووینە دەڵتا H-یان دۆزیتەوە وەڵێ قوتابیان پرسیارێکمان هەیە لەسەر یاسای هیس کە دەڵتا ئێسی دۆزیتەوە تەنها ئەو پرسیارێک تێدایە ئەویش هیچ مشکلەمان هیچ کێشەکمان نییە لە دۆزینەوەی یاسای هیس قوتابیان دوو شێوەی پرسیارمان هەیە لە یاسای هیس یان ئەوە تا کارلێک دەدا یان ئەوە تا کارلێک دەدات داوای کارلێک دەکات یعنی کارلێک دەکات یعنی دراو کارلێکە و داواکراو کارلێکە یان کارلێک دەدات داوای یەک مادە دەکات بۆ شکارکردنی پرسیارەکانی یاسای هیس ئاگادار بە ڕێگا زۆرە بەڵام ئەمە ئەو ڕێگایە کە ئاسانە ئەوی هەڵدەبژێرین ڕێگا زۆرە بەڵام ئەمە ڕێگا ئاسانەکەی هەڵدەبژێرین بۆ دۆزینەوەی ئەو نەزانراوی کە لە پرسیارەکە دەیەوێت کارلێک دەدات داوای کارلێک دەکات کە بریتیە لە شێوەی یەکەمی پرسیارەکانی یاسای هیس کارلێک دەدات داوای مادەیەک دەکا ئەمە بریتیە لە شێوەی دووەمی پرسیارەکانی هیس کە پێم وتی ڕێگای زۆرە ئەگەر نمونە وەربگرم ئەمە شێوازی پرسیارەکەیە بە سوود وەرگرتن
بسود ورگرتن لم کارلکانه سی که آتو دکات سی آتو دلتا ایچ بتابیان لا پرسیارکه دلتا ایچ بدا یعن دلتا ایچ سی بدا یعن دلتا ایچ اف بدا مشوز مبا لبراوی یکسانه باید دا یعنی باید دلتا ایچ سی دا لبراوی یکسانه با دلتا ایچ چون که سوتان یک مول تخمه دلتا ایچ افی دا بو مشوز مبا لبراوی پیکاتن لگر دلتا ایچ یکسانه بعد دلتا ایچ اف بدا سالب 393 کیلو جول سی او که یک لسر دو آتو دکات سی آتو دلتا ایچ سالب 396 کیلو جول ما مستا دو هاو کشت داده نخیر با سی بی ما مستا سی داده با کیفی خویتی بابا مهم لهاو کشت یک زیادتره آیا گرمی ام کارلیکه چنده ام کارلیکه چنده سی که یک لسر دو آتو سی او اگر تماشای او پرسیاره پی قطابیا بولا پرسیاره که دو هاو کشه درایه با سه ندرایه کاتک که تماشای کارلی چی نزاندراو ده که کارلی چی نزاندراو بس آتو که لی در بینه بس آتو لچن ماده پی کاتبه لچن ماده ده به اونده کارلی کم بداته آتو کم لی درینه لکربون و لسی اوی لو دو کارلیک داده لبروی کارلیک چند کربونی تدایه کارلیک چند سی اوی تدایه حتا دستکاری بکم قطعیان شوازی شکار کردنی پرسیارکان یاسای هیست اویا یان هاوکشکی پیچوانه دکی یان جارانی دکی یان دابسی دکی یان پیچوانه و جاران با کیفی خود مهم اویا او دو کارلیکی کدرایا کورتی که او کار لکه در بچه که نزاندراوه با بین ایشی لسر بکنی لسر چه نزاندراوه که کربون لکار کردوه جماره مولیه که دبه لسرش لکار کردو لدراویش لکار کردو جماره مولیه که بی لحوکشه یکم لکار کردوه جماره مولیه که بای لحوکشه یکم دلیم وکو خوی دنشموه سی که اوتو دکاتا سی او تو دلتا ایچی ده دوزی نوا سالب 393 یعنی دلتا ایچ اکی ده نوسی نوا سالب 393 کاتک هاوکشه یکمند وکو خوی نوسی و خطا چی لسر بده ایشم پی نما ایشی لسر ناکی دوباره ناچی و سر او هاوکشه هر قطابیا هر ماده اگل دو هاوکشه هبو فراموشی که فراموشی که آگا دار با بچی ده سر سی او لبرهمه جماره مولی یکه بلام سی او لحوکشه دوام لکار کردوه جماره مولی یکه لکار کردوه مولی یکه چون بیکمه برهم دلیم پی یعنی پیچوانه پیچوانه اویا برهمه که ببا کار کردو کار کردوه که ببا برهم باو سی اویا سی او تو دبیت سی او که یک لسر دو او تو دلتا ایچ دبیت پیچوانه نیشانه موجب 396 کیلو جول انجامی کرد کردنوا بزانین او کارلی که درده چید که داواده که سی اوتو لگر سی اوت او نیو اوتو نیو نیو او یکا نیو مایا کوی که و سی که یک لسر دو اوتو دکات سی او تواتا او کارلی کم بودر چو که داوام لیده که او کار لکن با درچو که دعوا کراوه دلتا ایچکه که دکیه و دکاتا موجب 3 کیلو جول ما مستاله و پرسیارانه دعوا کراو چیه؟ دعوا کراو او دلتا ایچه دعوا کراو او دلتا ایچه اگه دار با باو شیوه پرسیارکم لبا شیکار دکی که دستکاری او دو کار لکی دکی که داد داته با هوی او کار لکی که دعوا کراوه اگر نمونه چی تر ور بگرم نمونه چی تر ور بگرم لوی آسان تر بی نیو این تو کو نیو او تو دکات این او دلتا ایچ اف 90 کیلو جوله کیلو جوله سر مو نیو این تو کو او تو این او تو دلتا ایچ اف
33 كيلو جولة لسرمول آية قرمي أم كارليكة تسندة كدالي NO كو يقل سردو O2 دكاتة NO2 ديسان طابي عزيز بهمان شوا تبشا دكين كارلي چي نزندراو داوا كراو دو ماده بوه دو كارلك دره بابين ايش لسب كين يك ان او من هي لكار كردو يك ان او من هي لبرهم دلين پ پيتوانا پيتوانا ان او يكي برهم بينا كار كردو نيو ان توكا لگر نيو او توكا باو برهم دالتا اچكا نشانه بگوره دبت سالب نوت سالب نوت ان او تو لبرهم مولی یکا ان او تو لبرهم مولی یکا وکو خوی نیو ان تو کو او تو دکات ان او تو دلتا اچ دکات 33 کیلو جو پیموتی لپرسیارکا اف دادا سی دادا مشکلی تو نیا بلام کسی کاری دکی اوتوماتیکی اتو دکی دلتا اچ انجامی کرد کردنوا نیو ان تو لگل نیو ان تو نیو او تو لگل یک او تو نیو دمینه اگر کوی کموا ان او کو یک لسر دو او تو ان او تو ام کار ری که درده چی که دوام لیده که نزند راو دلتا ایچا دکاتا سالب 57 کیلو جول که واتا خطابیان باش شویه پرسیارکانم باش کرده که اگر هر چند پرسیار به هر چند پرسیار به اگر نمونه چطور ور بگرم نمونه چطور ور بگرم دلم نمونه چطور دلم کربن گرافیت کو او2 دکات سی او2 کو 394 کیلو جول کربن دایموند یعنی الماسی پیدالن الماس کو او2 دکات سی او2 کو 396 کیلو جول آیا گرمی کارلک با گورینی دو مول لا کربن گرافیت با کربن دایموند الماس چنده گرافیت گرافیت و دایموند الماس لیر قطابیان کارلک چی دایت من بلام کارلک که بقصه کردنه بقصه کردن اویه کربنی گرافیت بگارم با کربنی الماس گرافیت بگارم با الماس گرافیت لکر کردو الماس لبرهم آگه در با مشوش نبی ها علی را گرمی کارلک که هینای تنو کارلک یعنی گرمی دره هر دو چند سالبه یعنی اگر فریده دره او وزانه به سالبه آگه در با او دو کارلک گرمی دره کربن گرافیت لکر کردوه دلیم وکو خوی یکم دلیم وکو خوی ما مستد زران دوی نکه این اخیر اخیری او ایشه دکم دلیم کربن گرافیت کو او تو دکات سی او تو دلتا ایچ وکو خوی سالب 394 میشه وش نبی ها سالبه بس این ایت منو کار لکه که هاو کشه دوام دلیم پی پی چوانه سی او تو دکات سی الباس کوتو دلتا اچ که بخوی سالبه سالبه که پیچوانم کرده و دکاتا موجب دکاتا موجب کرتی که اینو بزنید چی درده چی سی اوتو لگر سی اوتو روی اوتو لگر اوتو روی کربن گرافیت بو با کربن الماس بلام گورینی یک مولا دلتا اچ که دکاتا موجب دو کیلو جول موجب دو کیلو جول جارانی دوکا یعنی دو کربن گرافیت ببیت دو کربن الماس دلتا ایچکه دکات موجب چار کیلو جول باو شیوه اقتابیان شیوه یکمی پرسیارکانی یاسای هیس باو شیوه شکار دکی ما مستا ادی اگر گرامی درابو گرام ادی اگر گرام درابو ادی اگر بارسته هبو ای بارسته که بکمول بارسته که بکمول جارانی او دلتا ایچه بکم بارسته دابو بارسته بارسته دابو آیا گرمی کارلک چنده با پیکاتنی اونده گرامه ای دبی کمول دبی کمول یعنی الی رو کانه
ان اوتوم هنا بكمول جاراني او دلتا اتش بك ك دوزيتو اما شوازي برشاركان الشوي كما اغا دربا اغا دربا للشوي دو دواء يك ماده دك يك ماده اغا لي دلين دلتا اتش اف بو سي اتش 4 سند يعني بس دزاني شوي دوما دري دلتا اتش اف سند خطابيا دلي دلتا اتش اف دلتا اتش اف اغا دربا ديسان پر دلم او ريگاي شكار كردني ريگاي تري هيا دتوانم به دو سي ريگاي شكار كم بلا مو ريگا اسانكه كبوتم حل بجارديه اغا ليبي بس دوار گرتن لم كارلي كانا سيكو او تو سي او تو دلتا اتش سالب 393 اتش 2 كويك لسر 2 او تو اتش 2 او دلتا اتش سالب 286 طبعا هو كيلو جولة اغا درب سي اتش 4 كو 2 او 2 سي او 2 كو 2 اتش 2 او دلتا اتش اكا سالب 815 كيلو جول و دبلي طيب اگر گوتی دلتا اچ اف هم بود بدو زوا دو هنگاوه دو دو هنگاوه دو یکم جار او سی اچ فورم لو باوی برهم اوی باوی برهم اوی باوی برهم لو دلی لون پیک بینا بی هاوی برهم که سی اچ فور او تا لکار کردوه دبو نسه پی پی چوانا یکم هنگاو فرایده برهم یکم هنگاو فرایده برهم او فرمانده برهم دلی این CO2 كو 2H2O دبيتا CH4 كو 2O2 دلتا اچكا موجب 815 لبيرنكي سالب دبتا موجب هنگاوي يكم پيچوانا هنگاوي دوام او CH4 هم لونه نو بازنا چي دانه اوي دي هموي كورت كوا يعني كاتي كوت كردوا لبرهمك بس ده بس سي اش 4 درس اگر در نه سوپر شارکت غلط شکار کردیا یعنی سي اش 4 گوتمان ده به لبرهم به لبرهم همو کرد کوا یک سی او تو لکار کردو ده به یک سی او تو لبرهم به هتا کورتی کما او تا یک سی او تو لبرهم یعنی هاو که شی یکم وکو خوی هاو که شی یکم هاو که شی یکم وکو خوی ا سی کو او تو CO2 دلتا اچ اکا سالب 393 چن او من طبعا یکم پیچوانا کراو او ایشم بوی نما هاو کشه یکم وک خوی نسی او ایشم بوی نما آگا دار با دو اچ دو اوم هی دبی دو اچ دو او لبر هم بی کرتی کم او جارانی چنی دکم دو یعنی دو اچ دو کو او تو دکات دو اچ دو او دلتا اچ سال لبیر نکی ها جارانی دوی که سال 572 لبیر نکی لبیر نکی ها چکه جاران کرا هر هاو کشه یک جاران بکی او زانایه دلی دوی دلتایه چی جاران بکی سی او تو لگر سی او تو روی سی او تو لگر سی او تو کل کراو اش تو او لگر اش تو او روی او دو او تو او یک او تو او یک او تو او دو او تو دبنس سی کو دو اش تو بوا سی اش فار كواتا بدو هنگاو يكم زار او ماده فرد برهم انزا ايوتر كل كوا او دلتا اتش اي كد دوزيو او دلتا اتش ارا كا اي كارليكا لكو كردنوي درده چه يكسانا بدلتا اتش اف سي اتش فور لو لبرو يك مور پيكاتيا كار كردو چيا كار كردو تخما دلتا اتش اف يان صفرا كواتا لا هنگاوی یعنی لشوی دومی یا سای هیس اویا داوای دلتا اچ اف دکا اف او ماده فرد برهم لهنگاوی یکم لهنگاوی دوم هموی کرد کوا آگا دار با اگر نمونه چی با کلوریا ور بگرین دلتا اچ اف با اس او تو چنده اس او تو چنده بسود ور گرتن لم کار لکنه اس کو سیل سر دو او تو اس او ثری دلتا اچ اکا سال 591 کیلو جول دو اس او تو کو
O2 2SO3 دلتا يشكا سالب 199 كيلو جير وادابني اقتابيان او جمارانيك كده داتي لبكالوريا او جمارانيك كده لبرسيار داتي همو جماري خويتي آقا داربا باش اقتابيان مادام دلي دلتا HF SO2 لو ببينوا SO2 دبي برهم بي برهم برهم يلا اوتا اها كار كردوا بنوسا بيتساوانا و دابش دو بو بي يك مول بيك بي بيكاتن يك مولا يعني SO3 دبيتا SO2 كو يك لسر دو O2 دلتا HK دكاتا موزب ساتو نو O2 نو اگر دابش دو كي ساتو نو O2 نو دابش دو كي دكاتا نو O2 هشتو نيو كيلو جول هر جماره دابش دكي بحاسيمه هنگاوی دوان امن SO2 کم دوی اوی تر دبی هموی بروه SO3 یک لکار کردو دبی یک لبرهم هبه او تل برهم هاو کشه یکم وکو خوی هاو کشه یکم وکو خوی هاو کشه یکم وکو خوی آگا دار با کرتی کوا بزانین بس SO2 پیگ ده اگر پیگ نهات ایشکم غلط SO3 لگر SO3 روی او نیو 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 او یک نیو یک مایا یک نیو یک مایا نیو لگر نیو روی یعنی اس کو او تو بو با اس او تو بزانا یک مول پیکاد لتوخ مکانی دلتا اچ دکات دلتا اچ اف همو کات همو کات لو لبر او یک مول پیکاتیا لتوخ ما سرتا کانی تابعان اما شوازی پرسیارکانی یاسای هیسه اوه یاسای هیس هاو کشه یک زیاتر داداته یان داوای هاو کشه لیدکا یان داوای یک مادر لیدکا بوشی کار کردن بوشی کار کردن ریگا زوره قطابیان استادتانم برگای دلتا اچ افی برهم کم کار کردو شکاری بکم برگای اوه شکاری بکم بخوم هاو کشه پیکاتنی او اس او تو بنوسم بلام آسانترین ریگا اوه SO2 که فرد برهم هموی کرد کوا آگاد لی بی ها کاکک او سی اش فورا کلبود درده چی یک مول بو دبی اوانه تو خون بی اگر اویته بی ایشکت حالیه اگر اویته بی آگاد دار با نبی لکار کردو اویته بی دبید چون که گرمی پیکاتن بریتیه لپیکاتنی یک مول لماده لتو خمه سرطاکانی لباری استی پیدا اما قطابیان رگای سیم بو بودو زینوی دلتا ایچ که یاسای هیس لگر لابلاس دو زانه بوینه هستاینه دلتا ایچ اندوزیه و هر وها دلتا ایچ ایفیش اگر بدوزیه و باشه وی که لپیش مانه کتابیا اگر بچینه آخر پرچه لبندی پنزم که زور گرینگه که زور گرینگه پیواندی گیبسی پیدالین هزی کارلیک هندرکانی پیدالین هزی کارلیک هندرکان بابزانین او پیواندی گیبسا که بناوی زانا ویلیارد گیبسا که دلتا جیه گورانی وزه سربستی پیدالین بابی بزانین چه زاریاریه چی دایته ما آیا بزانین او دلتا جیه او گورانی وزه سربستا با گورانی وزه سربستا بزانین چه ده دوزینه و شوازی شوازی شکار کردنی پرسیارکانی و هر وها شوازی هات نوی پرسیارکانی بزنین بات شوازی بو بویا پیدالن پیوندی گیبس وزی کارلیکا هندرکان وزی کارلیکا هندرکان وزی کارلیکا هندرکان کارلیکا هندرکان باز لچی دکا خطابیان باز لا لخوی و نالخوی کارلگ دکه باز لوی دکه آیا کارلگ لخویه یان کارلگ نالخویه چه همایگ لکیمیا لخو نالخوی دیاری کرد دلتا جی بو دلتا جی که پیدالن گورانی وزه سربست گورانی وزه سربست بناوی زانا گیبس که پیواندی گیبسا ویلیارد گیبس چه دلی؟ دلی اگر دلتا جی با کارلیک نشانکی سالب بو اول خویه بلام اگر موزب بو
نه لخوی یعنی دلتا جی همایه که لکیمیا دند رای با لخویی و نه لخویی کار لید بزن اختاویان هر همایه که لکیمیا ایش خوی دکا با نمونه اگر دلتا ایچی تماشا بکن با گرمی مجو گرمی داره وزی مجراو لگر وزی در پاری او زانه دلی لگر من با لگر من با او زانه داره بپی ام یاسای دلتا جی دکات دلتا ایچ کم تی دلتا ایس بپی ام یاسای دلتا جی بند لسر دوست دلتا ایچ و دلتا ایس یعنی تا طبعا پلی گرمی یکس اگه دار با پلی گرمی یکس بلام دلیه اگر دا تیوی لخو نالخوی کارلیک دیاری بکی پیویست بچی هیمای نشانه نشانه او دو همه ام لوبینی که دلتا ایچ پی دلین گرمی کارلک پی دلین وزه کارلک پی دلین گرانی نواروچ گرمی دلتا ایس پی دلین گرانی انتروپی گرانی انتروپی تاگه دلتا ایچ اگر بمو بزانم نشانکه موزه با یان ساله با بچی زانیاریک با گرمی مجل اگر گرمی در یعنی لهر پرسیارک اگر بمو نشانه دلتا ایش دیاری بکم بچی دیاری دکم با گرمی مش لگلسه لگر گرمی در آگا دار با دلتا ایس که یککی کیلو جو لسر مول کلوونه او یکا پیوانه یکی تی اگر بجولی دابو ده که کیلو جو آگا دار با ایشی چیه او گورانی انتروپیه ایشکی اویا پیوانه پلی هرمچی تنوککان دیاری دکات دیاری دکات یعنی ایشکی اویا پیم داله او ماده ریکه یعنی او ماده ناریکه ناریکه لچه لجوله آگه دار با یعنی ریک نشانه ساله با با نمونه رق رقکان لهم یعنی ریک تره ناریک موجه با گاز مقصدی چیه موجه با لا انتروپی مقصدی اوه ماوی نوان گردکانی زوره ناریک لجوله دا آگه دار با یعنی دلتا ایس گران انتروپی چم پیداله پلی هرمچی تنو که کانم لو دیاری دکا چن راده ریچی و ناریچیان هی بلام اما زانیاریه لسر دلتا ایس اما ایشم با دلتا ایس نیه که پیناسکی بکم ایشم با اوه اگر کارلیک که هبه چون نشانه که دیاری بکم اما ایش من به نشانه دیاری کردنی نشانه دلتا اس یکم اگر کارلیک چون یک بو کارلیک چون یک اوه همویان لیک دوخ دابن همویان لیک دوخ دابن تابیان که دلیم همویان لیک دوخ دابن یعنی کار کردو برم هموی لدوخی گازی دابن چون نشانه دلتا از دیاری دکم اوه مولی یکا اوه مولی سیا کوی که و دکاته چار اوه مولی دو اگر لزوری لمولی زور چو بوا مولی کم بلی ساله با وچی وی اگر لمولی کم چو بوا مولی زور بلی موجه با یعنی اگر کارلیک که چون یک بو چه لبو دیاری دکاتن که دلتا از موجه با یعن ساله با جماره مول باشه ما مستا ادی اگر کارلیک لباری گازی بو جماره مولی یکسان بو او دوه اوشان دوه ادی چون ریچی و نریچی دیاری بکم اگر کارلیک که لیک هلوشان بو یک ماده بو با دو ماده دلتا اس موجه با یعنی نریکه پرد بوا بلام اگر یک ماده بو با دو ماده اگر یک ماده بو با دو ماده او موجه با اگر دو ماده بو با یک گرتن بو او لیک هلوشانه یک گرتن بو دلتا ایسکی ساله با او زانیاریه ورگره اگر کارلیک چون یک بو جماره مولکانش یکسان بو اولو کاته بپی او زانیاریه که کارلیک که جورکم پیداله دبی دیاری بکی که چونه یعنی ریکه یعن ناریکه دوام اگر کارلیک نا چون یک بو کارلیکی نا چون یک او کارلیکی دوخکی جیوازه با نمونه CaCO3
دبيت CaO كو CO2 رق رق غاز اگر كارليك ناتشون يك بو چون دياري بكم قطابيان دلتا از نشانه چيه رق شل IQ غاز اگر بو شوية بو يعني رق چوب وشل شل چوب و آو جیراو آو جیراو بو بو غاز یا رق بو بو غاز اگا دار با يعني بابلين شل بو بو غاز او ها شلو آو جیراو يعني شل بو غاز او دلتا اس موجبه نارچی زورا اگا دار با ها دلتا اس پی د پلی هرمچی پی دلین دلیس هرمچی زورا یا ناوی خوی انتروپی زورا اگه در با بلان پیچوانه که گاز لبو شل بو یعن شل لبو رق بو یعن او جیراو لبو شل بو او دلتا ای سالبا ریکا هرمچی کما انتروپی انتروپی کما اگه در با هرمچی کما انتروپی کما بلا اگر بین سر کرداره کم تابیان رق لبو شل شل لبو غاز رق لبو غاز غاز لبو شل غاز لبو رق بزانين او ناوي چيه بزانين او ناوي چيه اگا دار با اگر رقك بيتا شلي او توانويا اگر شلك ده بيتا غاز او هلماندنا اگر رقك ببيتا غاز او بهوا داتشونا اگاد لناوكاني بي لوپت دليم چونکه اگر ناوکانی دابو، نشتاندنی دابو، هلماندنی دابو، خزبونوی دابو، بستنی دابو، نشتاندنی دابو، دلتا ایسکه چه بو؟ دلتا ایچکش همان شته. یعنی که پیم دلی کرداری نشتن، یعنی پیم دلی کرداری توانوا، یعنی پیم دلی کرداری هلماندن، پیویز نکه خود بشه وش بکه ایل نشانه دلتا ایش و دلتا ایس. اگر کردارکه کرداری به هوا داد شون بو بله هر دو چی موجبه. یعنی اگر کرداری نشتن بو بله چه کرداری نشتن هر دو شانسیا سالبه اگه دار با اگه داری نوکن با تو انوا تو حال ما به هوا داد شون حال مندن خزبونوا بستن و هر وها گاز لبراق نشتندن که به انگلیزی که دیپوزیشنی پیداله اما طبیعاً چونیتی دیاری کردنی نشانه دلتا از لهمو هاوکش یا لهمو پرسیارک بو شوی دیاری دکی یان چونیکه یان نا چونیکه بلام اگر لو خاله ورده بی اگر کارلیک که گاز بو جماره مول یکسان بو جوری کارلیک پید دلی آیا دلتا از موجبه یان دلتا از سالبه تابیا دلتا از لگر پلی گرمی راستوانه یا هرچند پلی گرمی زیاد بکریه جولوزه گردکان زیاد ده به بمش انتروپی زور ده به بلام دلتا اس لگر پستانی پیچوانه پیچوانه اگر بچی نپرسیاری 2015 خولیه کم دلی بزیاد کردنی پستان با سر تکل گازیک با 2015 خیک با زیاد کردنی پستان با سر تکل گازیک پیویز نکه اختابیان میشه واجبی پستانی زیاد که دلتا از کم ده بی دلتا از دکات زیرو وره لگر من با بیمش کنه ورم دی زور چی دلتا از صفره بس رقه کن رق زولینیه دلتا از صفره اگه دار با بی دلتا از گزکتره لصفر سی دلتا از گورتره لصفر دی هیچ یعن که پستانم زیاد کرد اگه دار با دلتا ایس کم ده بی بویا دلی چه دلی بچوکتر اگه دلو خاله بی ملی واللهی او پرسیار راست و خونیه یعن او پرسیار نیه یعن که لبرم نکردیه یعن شین ملزمکم لبر کردیه اوی تیدانیه او تیگه اشتنه تیگه اشتنه که پستانی زیاد کم دلتا ایس کم ده بی ایده بخود یعنی پستانی زیاد که پستانی زیاد کرد ماوی نیوان گردکانی گاز کم ده بی که کم بو یعنی ریک ده بی ریک یعنی سالم آگا دار با ادی ما مثلا اگه بیگود با بزیاد کردنی پلی گرمی جولوزه زیاد ده بی ماوی نیوان یا زور ده بو او کاتی دم گود دلتا از گوره تره آگا دار با ده چی نوا
كن برياني دلهم زناجي بس ولو أصلني بس هروا دلهم دلهم كاغرياني كاك أو نشاني دلتا إس ودلتا إتش من هنا تب كام أو زد زنابي خشتش محترمي دائما لو خدت مشاي برسيارة كاني 2000 و 2011 و 2012 و 2013 و 2014 خليك خدو تميري هم هاتيا أويش أو خشته ريك أغرين ما مستوى راستي دمي قصتش بكم وزنير فرمو ما مستوى زور ما عندي أمين خرداري توما بخواي إخر والله لو أنا بقرآن ما مستوى أو ما عندي بنام بقرآن يعني كلامي خواي ناهلم يك كلمة لخصوصي باز بكري ليرا نبي أولك نمن رفزة نلا دورة نلا مال يعني حتى ما بخصوصي ناي بلا سبري أو جيران أنا هم جيران لما بقول أو مهمة أو جيران أنا هم قلت أوزي وهم درس كمية شرح دكا أو يان مهمة أدي سبري ما شاء الله يعني شوازي جاندي آخر دزانيك وكاغرين ويقلى بابته هرا جرينجا كانت إشكالي عليها يعني زور طلبة اگر جماري مولك دوبة دوبي نازاني كو دلتا از موزبه يعني سالبة اگر يكسامي بس اوي ورگرتيا 2500 لولاش 500 سيكي ليخت ساني تمشار دكا تتلو سيكي و تتش لو هي لو من بانده مخلص بخواه چه وصفت كم خلاص نابي يعني نازام چه بلهم اما نهر اوان دم قوتيا تخم خوري قتاب يعني قناتي اولي هر هميشه يعني براسي امن يك داوا كريم لتو قدوان با تلفزيونك داني تلفزيونك داني بالبستي دكري بخود ببا بريوبري تلفزيون بخوي هاشتاج اجب زانه شي ليده بزانه وي ليده درس تايبت اشتانه بمينه تو دلي ما امام زان جدري كما تو خلاص خدمت كارتم بقرينوا او خشته اختابيان ك تايبته ببيوندي جبس داتا اتش داتا اس و دلتا جي اما زانگی بس او خشته ای دیاری کرد که نبرو تماشای پرسیاره کن که او زده زانی او چند لیهاتیه اگر دلتا اچ سالب بود دلتا اس موجب بود اگر هر دو چند موجب بود اگر هر دو چند سالب بود اگر موجب سالب بود اگر لی بیا سالب یعنی گرمی در موجب یعنی گرمی مش اغالب موجب يعني جرمي مش موجب دلتا اس يعني هرمچي زور هرمچي زور همشتك هر نوسين نبي بخود بدوسا موجب دلتا اس هرمچي زور سالب دلتا اس هرمچي كم اغا دربا اويان درا اويان مجا او هرمچي هرمچي زور اويان هرمچي كم تابع اگر دلتا اش سالب بو دلتا اس بو زب بو بلا هميشه لخويا هميشه لخويا هميشه لخويا لكم لم باران اخواره هميشه لخويا دبرته مشاي بكالوريا كفزان سيجار وصالات يا نا لكم لم دبرته مشاي برشاري 2019 كدي هميشه نشانه دلتا اش دلتا اس دبي چون به تاوكو گوراني وزي سربس نشانه سالب به سالب يعني لخور به سالب يعني لخور لولام دلی دلتا اس سالب و دلتا اس موجب بی همو کار لکه گلس روش عرضوی او دکا لخوا بی اگر لنزمترین استی انثالپی دا بی لبرسترین استی انتروپی دا بی یعنی دلتا اس سالب دلتا اس موجب اگر هر دو چند موجب بو موجب دلی لخوایا کاتک تی دلتا اس گورتر بی لدلتا اس یعنی لپلی گرمی برس دلی نه لخویا که تک دلتا اچ گوره تربیلتی دلتا از لپلی گرمی نزم لکم لم باران کار لگ لپلی گرمی برز لخویا لکم لم باران کار لگ لپلی گرمی نزم نه لخویا اتو اگر لخویا کد زانی پیچوانکی نه لخویا پیچوانکی نه لخویا سالب سالب لخویا که تک دلتا اچ گوره تربیلتی دلتا از عکسی سره يعني نزم نال خويا نال خويا كاتك تي دلتا اس جورة تربية لدلتا اس لبلاي جرمي تسا برس لبرو تمشاي برشاري 2018 بكا كارليك نال خويا لبلاي جرمي برس لكام لمانا والا ميراس لكام لمانا جرمي دارو كم هرمتشي هرمتشي كم عقا دارو اوشان هميشة تيا نال خويا يان قتابيان اوها راستو خودي
راست و خو یعنی آها راست و خو لناو خشتکی کلا برد کردی ولامی دادی و یعنیش با پرسیار ده چون راست و خو دل کارلیگ لپلی گرمی برز لخوی لکام لمانه کارلیگ لپلی گرمی نزم لخوی نه لخوی لکام لمانه بزیاد کردنی پلی گرمی کارلیگ لخوی و کار بینه بزیاد کردنی پلی گرمی یعنی گرمی مزه گرمی مزه گرمی مزه از آور هرما چی اگر لیبی که پلی گرمی دایه گرمی مزه اینجا لخوده بی اما شیواز پرسیارانی که راست و خود دعوت که ادی نه راست و خویه تا دت هم شاید 2019 خیک بکن هلو صعبت 2019 خیک بی آر تو شلم هیا کو 333 کیلو جول دپ بی آر توی گاز آها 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 وره لگر من با دیالا او چی پیش دکه خود میشه وشکی شل با گاز شل با گاز دبره موجب دبره موجب دلتا اچ موجب دلتا اچش موجب هر دوگ موجب هر دوگ موجب هر دوگ موجب یعنی او تا وزه لیره دن را او یعنی موجب ماده چی شل بیاوی ببکه گاز دوخه که بگوره گردکان زیاد بکه این ابی وزه بده آگه دار ادیلو دلتا اس ایو تا شل بوی تا گاز دلتا اس چی موجب دبرو سر او خشته اها والا مراسته که لخویا گو تو بکاتی چه تی دلتا اس گوره تر لدلتا اچ دلیم لخویا لخویا یعنی کنی شانه کد لبو من هنا راز برو سر خشته که كاتيك تي دلتا اس قورتر الى دلتا اتش نا اگر قوتي نال اخويا نال اخويا عكسكي وقرا ها اقا داربا دلتا اتش قورتر الى تي دلتا اس كتوك اقل قرم بمشكت قرمشكا دي كتي قورتر بولا بلاي قرمي برس ساردي كوا بلاي قرمي نزمكا دبيتا نال اخو اديقا بلاي قرمي اكي قتك تربو پلی گرمی بده بخوی دگوره لال خود ابتدا نال خود لال خود ابتدا لخو یعنی اگر پلی گرمی برز بود تو نزبی کوا اگر پلی گرمی نزم بود تو برزی کوا یکسر لخود بیت نال خود نال خود بیت لخو قطعیان اما شیوازی پرسیار کن است دانشم دنمونه کد لبوشی کار کم علی رکانا هر همانشته نشانه دلتا اش و دلتا اسم لبو بینا اینجا لسر خشتکی تطبيقك هل نكشتي كما يقتابيان لو صبوري باسي بندي بينزم تواودك اگر رشي كينوا اگا داربا قتابيان او رسمي بقرا گرينجا اگا داربا لوي كزانياري لسر هبيب زاني كو كوري اگا دلو قصي بي لبيرنكي لو قصي دلتا جي دلتا جي دلتا جي دلتا جی همیشه لخوده بی همیشه که تک دلتا اش سالب بی دلتا از موجب بی یعنی دلتا اش دتانی راست خود دلتا جی بداته اگر سالب بو دتانی ببته سالب بلام دلتا اس لبر او یاسایه که نشانه دلتا اس بگاره یعنی دگاره باید بی دلتا اس موجب بی حتی کارلگ لخو بی اگر باسی دلتا ایسی کرد بول خویی کارلیک بری موجب اگر باسی دلتا ایچی کرد دلتا ایچ دلتا ایچ بول خویی کارلیک بری سالب وره لگر من با لگر من با اگر هر دوگ موجب بو کارلیک اک هر دوگ موجب بو هر دوگ موجب بو هر دوگ گوتی بپی کم یا کارلیک لخوده بی یعنی لخویی کارلیک بنده لسر چه داری دلتا اس که دلتا اس ادی اگر هر دو چند سالب بو هر دو سالب دلی لخویی کارلیک آن لخویی کارلیک بند لسر دلتا اچ که یعنی پرسیار چی دا بو لدو هزار و حفده لخولی دوام کارلیچی آماده کردنی امونیا بو که گرمی در بو یعنی دلتا اچ سالب بو دلتا اسش سالب بو بپی کامیان گو تو بی کارلیک لخویه اها دلتا اچ سالب بو اوش سالب گوتو وی ببی دلتا اچ لخویا بپی دلتا اچ لخویا بپی هر دلی نه بپی دلتا اچ لخویا آگا دار با
بپی دلتا اس لخویه چون که سالبه اگه گبری بپی دلتا اس دلیم چه؟ دبه موجبه باشه ما مستا اگه سالب و موجبه دمگو بپی هر دو چند لخویه لبیرنه که او تیبینیه دلتا اس سالب بو دلیم بپی دلتا اج لخویه دلتا اس موجب بو دلیم بپی دلتا اس لخویه اگه سالب و موجب بو دلیم بپی هر دو چند اگه داری او خاله با بابن خطابی هم بزنین او جاره چون عراسته دیاری بکم عراسته کارلک چه عراسته یک باوه ایا راستوانه یا پیچوانه اگر تمشای 2015 لتمهیدی بکی تمشا دکی پرسیار کاتوال عراسته لروی دلتا ایز بزنین سمان پیداله دائما همیشه هردم هموکات always عراسته دلتا ایچ با عراسته گرمی داره عراسته دلتا ایچ با عراسته سیا گرمی داره اگر تماشا کن قطابیان اگر تماشا کن کارلی چی گرمی میجمه یعنی راستوانه میجه پیچوانه داره کارلی چی گرمی دارم هیا راستوانه داره پیچوانه میجه همیشه عراسته کارلک با عراسته گرمی در سالب والله تازه پیملوتی دلتا ایج دبیش سالب به کوات اگر کارلک گرمی مش بو گوتی کم عراسته باو بله پیچوانه ادی اگر گرمی در بو بله راستوانه تواو خلاص پیج نکه خود میشه وش بکی با پی دلتا ایج چون عراسته دیاری دکی ماله او گرمی مش بو بله پیچوانه گرمی در بو بله راستوانه یعنی اگر وتی لکم لم کار لکانه آراسته پیچوانه باوا آراسته پیچوانه بپی دلتا ایچ بپی انثالپی بپی گرمی کار لک وزی کار لک گورانی ناورو چی گرمی بله مش پیچوانه گرمی مش راستوانه گرمی در تابعان بپی دلتا ایس همیشه دبه موجبه دلتا اس لکاملا موجب بود دلی او آراسته باوا ای والله تازه گوتم اما لسروج دمانوی کارلیگ لخور به لو کاتی لخور ده به اگر دلتا اس سالب به دلتا اس موجب بونمونه N2 کس اش تو دو N اش تری کن نو تو دو کیلو جل اها خطابی ام کارلیکه اگر تمشاب که ام کارلیکه اگر بپی دلتا اچ نشانه کرد بدمه و بپی دلتا اس بدمه بپی دلتا اچ لبر اوی کارلی که کم گرمی داره بله راستوانه گرمی مجبادم گو پیچوانه دلتا اس او چار او دو آیا چار لبو دو موجبه یعن دو لبو چار طبعا دو لبو چار دلتا اس موجب بوی آراسته کم چیه پیچوانه دلتا اس دبی موجب بی دلتا اس دبی چه سالب بی آگه دار با تابی او جاره سی ای سی او ثری کووزا سی ای او کو سی او تو رق گاس بپی دلتا اس آراسته دیاری بکم بپی دلتا ایچ لبر اوی گرمی مجا دلی پیچوانه دلتا ایس رق لبو گاز موجبه یعن گاز لبو رق طبعا رق لبو گاز موجبه دلتا ایسا که چیه؟ دلی راستوانه ما مستا؟ دتانین بلین نشانه کن همیشه وکویه که نخیر کشتی واده بخو قسمریاد نیه و کیمیاه در مشاکه؟ اها قطابیه؟ سی اسم هست که دو اش تو گازم هست سی اش فور گازم هست سی اش فور گازم هست که اوزا الیرا دلتا ایج گرمی داره مادام گرمی داره یعنی راستوانه لرقش سویتا گاز دلتا ایش موجبه اویش راستوانه آگه دار با اوکو بلی او کارلیکه آگه دار با لو کارلیکه که نشانت عرسته کنیان اوکو یک اما سبارت با نشانه موجب لگر نشانه سال
بۆ شیکارکردنی پرسیارەکەم دڵتاجی قوتابیان ئەو خشتەیەم لۆ بەکاربینە. دڵتاجی دڵتا ئچ کەم تی دڵتا ئس ئەها قوتابی دڵتاجی گۆرانی وزەی سەربەست گۆرانی وزەی سەربەست ئیشی چیە ئیش ئیشی چیە لە خۆی و نالە خۆی سالب لە خۆیە موجب نالە خۆی دڵتا ئچ گەرمی کارلێکە ڕاستەوخۆ دابووی مەمنونی مە ڕاستەوخۆ نەیدابوو دەیدۆزمەوە بەس دەیدۆزیەوە یان دڵتا ئچ سی جاران ژمارەی مۆڵ یان دڵتا ئچ ئێفی بەرهەم کەم دڵتا ئچ ئێفی کار کردوو یان یاسای هیس یعنی ئەگەر گەرمی سووتان و دڵتا ئچ ئێف یان یاسای هیس درابوو ئەوە بزانە دڵتا ئچی پێدەدۆزیەوە کە ئیشەکەی گەرمی مژ و گەرمی دەرە گەرمی مژ موجەبە دەر سالبە تی سیریزی کۆ 273 هەموو کات دڵتا ئێس گۆرانی ئینتروپی دائیمەن کیلۆجوول لەسەر مۆڵ کلڤنە ئە لەبیر نەکەی ئەگەر بە جووری دابوو دابەشی هەزاریکە ئیشی دڵتا ئێسی چیە قوتابیان ئیشی دڵتا ئێس ڕێچی و ناڕێچی ڕێچی لەگەر چ ڕێک سالبە ناڕێک موجەبە چێ ڕێکە مادەی ڕاق جوولەی نییە چێ ناڕێکە گاز لۆ لەبەرەوەی ماوەی نێوان گەردەکانی زۆرە هەر نمونەک قوتابیان هەر نمونەک لەسەر دڵتاجی لە بۆت هات ئەوە تا بەزی یاسا دانانە ئەگەر بێوێ گرانترین پرسیاری ئەو دڵتا ئێچە ڕاستەوخۆ نادە ئەو بەزمەی دەکە لەوانە یەکت دەداتێ دڵتا ئێچ پێدەدۆزیەوە یەک نمونەی تێدایەکە حەزم لێ شیکاری کەم دەڵێ لە کرداری هەڵماندنی بی ئار تووی شل بۆ بی ئار تووی گاز جارەک فێر بە جارەک فێر بە لە بهە یعنی لە باری ئاسەنجی دڵتا جی سفرا لە بهە مانای چیە بەهۆی ئێ نزانی چی دۆڵمەت خواردیە گێژ بووی ئەو جەلەی گەرە با قسە وەرە قوتابیان ئەمنەوەدە ماندی بم نانی نەخۆم ئەوەش دانیشتەیە لەسەر مەنجەلە دۆڵمەی بن پەراسوو دەبڕۆ بڕۆ بڕۆ وازمانێ بینە وازمانێ بینە قوتابیان لە باری هاوسەنگی بهە دڵتاجی سفرە ئاگادار بە ئاگادار بە ئاگا لێبی دڵتا ئێچی دایتە من 90 کیلۆجوول دڵتا ئێسی دایتە من 33 جوول لەسەر مۆڵ کەلڤن 90-93 هەر ژمارەیەک دەداتێ دەڵێ لە چ پلەیەکی گەرمی کارلێک لە خۆیە وەرە لە گەرمم بە دەی هەیەو نییە هەیەو نییە ئەو سوالی تێدایە ئەگەر دڵتا ئێچ موجە بوو دڵتا ئێس موجە بوو ئەها لێرە لێرە ئەوە ئاگا لێبی ئاگا لە من بێ باش ئاگادار بە ئەوە لە خۆ ئەوە نالەخۆ ئەوە هەڵماندن ئەوە خەست بوونەوە عەکس یەک دڵتا ئێچ موجەب دڵتا ئێس موجەب دڵتا ئێچ سالب دڵتا ئێس سالب ئەگەر کردارەکە هەڵماندن بوو هەڵماندن بوو هەڵماندن بوو هەڵماندن بوو تیویست بۆ ئەوەی لە خۆ بدە ئەو شتەم لۆ بەکار بێنە تی گەورەترە لە دڵتا ئێچ لەسەر دڵتا ئێس ئەدی خەزبوونەوە بوو بچووکترە ئەدی ئەگەر لۆ نالە خۆ بلعکس ئەوە شوێن بەش نمونەکمان کردە چار نمونە کردارەکە هەڵماندنە با هەڵماندن نەبی هەردووک موجەبە دەڵێ تیم لۆ ببینەوە بۆی لە خۆ دڵتا ئێچ لەسەر دڵتا ئێس تی گەورەتر لە دڵتا ئێچ 90 دڵتا ئێسەکە 33 دابەش 1000 یعنی تی گەورەتر لەو ژمارە لە خۆ دەبێ نا سوالەکەی دەگۆڕم لە چ پلەیەکی گەرمی کارلێک نا لە خۆ دەبێ بەڵێ بچووکتر
ئاگادار بە هەیەنی ئۆ پرسیارەی تێدا ئەگەر هەردووشیان موجە بوو هەڵماندن بوو هەڵماندن ئەو نوع پرسیارە ئاگادار بە دڵتا جی تێدا نیە بەس بۆ هەڵماندنە ئاگاد لێبی لە خۆ ئەوێ نا لە خۆ ئەو یاسایە ئەدێکە خەزبوونەوە سالب بە سالب بوو بەو شێوەیە کوتابیان ئەمە بریتێ لە بەندی پێنجەم و کۆتایی بەندی پێنجەم ئاگا